زۆر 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 گرنگە جا کوا ئەم ئەمەیان بکردایە بە عادەت و بۆ ئەم بنەماڵانەیە هەموو شتێکیان بۆ بکردنایە نەک بەس جێگا هەموو شتێکیان بۆ بکردنایە کە تەعویزی ئەویان بایە تەوانێ هیلاکی و مانگویان بحەسێتەوانی. زۆر زۆر گرنگە جیلەکانی کە کە هین ئەم جیلە تازە پێگەشتوانە بۆی ئەمانە بناسن کە ئەمانە چەند خەباتیان کردووە بۆ ئەم وڵاتە شتێکی زۆر زۆر پیرۆزە هیوادارم ئەمە بەردەوام بێ. ئێمە وەکو ستافی لە مەسات سەما پێشەکی بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەین و بەخێرهاتنی کەناڵەکەی بەڕێزیشتان ئەکەین حەزمان کرد ئێمە وەکو سپۆنسەرێک بۆ ناهیدە خان بۆ شۆڕشگێرێکی ژنی کورد ئەم کارەی بۆ بکەین تەنها وەکو سپۆنسەر بۆمان کرد کارەکە و هیوادارم هەموو لایەک بەدڵی بووبێت و چونکە ژنێکی شۆڕشگێڕ بوو و قابیلی بووە. هەتا سەوزایی زیاتر بێت لە شارەکەمانا هێشتا کەمە و ئەگەر بە ناوی شۆڕشگێرێکەوە بێت ئەوە زۆر زۆر زیاتر ئەگەر شۆڕشگێرەکەم ئافرەتیش بێت. خۆشحاڵین بە کردنەوەی ئەم چوارڕیانە بە ناوی ناهیدە سۆفی کە ڕۆڵی تایبەتی هەبووە لە ڕاپەڕین و لە بەشداری لە کە کاتێکا ئەو ئەمەی کردووە کەسێک نەیتوانیوە هیچ کەسێک نەیتوانیوە ئەم ئازایەتیە بنوێنێت و ئیستەش ئێمەش زۆر پێ خۆشحاڵین بە سەوزکردنی ئەم جێگایە و بە ناونانی ئەم جێگایە بە ناوی ناهیدە سۆفیەوە هیوادارین لە داهاتوودا یعنی زیاتر ڕێز لە ئافرەتان بگیرێت و سەربەرزین ئێمە بەم کردنەوەی ئەم شوێنە بە ناوی ناهیدە سۆفیەوە سوپاس.